ئەو مووچەی کە ئێمە وەریەگرین پارەی جووتە پێڵاوێکی ئیحترامەن بۆیە ئەڵێم جووتە پێڵاو پارەی جووتە پێڵاوی کوڕە بەرپرسێکە کە دووجار لە پێیەکا و فڕێدا. سەرەتا ڕۆژی جیهانی خاوەن پێداویستە تایبەتەکان پیرۆزەکەم لە هەموو خاوەن پێداویستێکی تایبەتی بەڕێز چاویان ماچەکەم هیوادارم ئەم ڕۆژە ببێ بە ڕۆژێک کە حکومەت ئاوڕێکی جدی بداتەوە لە خاوەن پێداویستە تایبەتەکان لەبەرەوەی بار و دۆخی هەریەک لە ئێمە لە حاڵەتێکی ناخۆشایە هیوادارم هیچی تر ئێستا ئەم شوێنە شیاو نییە کە ئێمە هاتوین لەم ڕۆژەیە یادی ڕۆژی جیهانی خاوەن پێداویستی تایبەتی لێ یەکەینەوە لەبەر ئێمە حکومەتێکمان هەیە بەناو حکومەت وەزارەتێکمان هەیە بە ناوی وەزارەتی کاروباری کۆمەڵایەتیەوە هیوادارین کە بتوانن ئاوڕی جدیمان لێ بدەنەوە لەبەر ئێمە توێژێکی پەراوێزخراوی کۆمەڵگەین. پێم بڵێ ئەی دەربارەی موچەکانتان ئێوە موچەکانتان بەشی بژێوی ژیانتانەکە بەشی ئەوەکە کە ژیانتان تەئمین بکە بۆ مانگێک؟ ئەو موچەی کە ئێمە وەریەگرین پارەی جووتە پێڵاوێکی ئیحترامەن بۆیە ئەڵێم جووتە پێڵاو پارەی جووتە پێڵاوی کوڕە بەرپرسێکە کە دووجار لە پێیەکا و فڕێیەدا بەداخەوە ئەوە موچە نییە دەدرێ بە ئێمە نە خێرە نە موچەیە زۆر بەداخەوە ئەوە موچە نییە دەدرێ بە ئێمە ژیانی ئێمە زۆر زۆر ناخۆشە ئێمە لە هەموو ڕوویەکەوە ژیانمان ناخۆشە ئاستەنگێکی زۆرمان هەیە لە شۆستەکان لە شوێنە گشتیەکان یعنی لە هیچ شوێنێکا ڕەچاوی ئێمەی کارئاسانیتان بۆ نەکراوە بۆ وەکو خاوەن پێداویستیە تایبەتەکان؟ هیچ کارئاسانیەک بۆ ئێمەی کەمەندامان نەکراوە ئەو موچەیەش بەس موچە نیە بە ئێمە دەن هەر نەدرێ باشترە موچەیەکی 150 هەزاری من چی لێکەم؟ تۆ خۆت تا چەند ئومێدێ بە ژیان هەیە ئومێدێ یان پەیامە بۆ کەسانی تر چیە کە کەمەندام خاوەن پێداویستی تایبەتن؟ من خۆم الحمدللە من خۆم کەسێکم پانزە ساڵە بەهۆی ڕووداوی هاتوچۆوە کەمەندام بووم پێشتر لەسەر پێ بووم بەڵام هەمیشە گەشبینم و زۆربەی خاوەن پێداویستە تایبەتەکانش کەسانی چالاکن بەهرەی جوانیان هەیە بەهرەی باشیان هەیە کەسی زۆر زۆر باشمان هەیە بەڵام بەداخەوە تا ئێستا وامان بۆ نەکراوە کە هەر یەک لە ئێمە لە شوێنە گشتیەکان لە دایرەکە لە شوێنێکە وەربگیرین بکرێنە سەرکار نازانم حکومەت تاکەی گوێی لە دەنگی ئێمە نییە.